بەسەرەو نمونە کە داوای لاری و لاری لێکەوتی دەکاتن ئەوان 2018 خولی دووەم 2017 خولی یەکەم 2016 خولی یەکەم 2020 خولی یەکەم ئەوان یە ڕێبەریە ڕەشسپی ڕێبەری مامۆستای ئینگۆنا ئیتاڵۆینە 2018 دەری وای فەتحە کامێ ئەگەر ئێکس یەکسان بی وای کۆساینی وای کوب زانم خو با خویا اما گفت من دیوی توانی وای لیه چی زیادتر بی یکا بس با را دیاره ساینی وای بوته گوشا که آتا داتاش راو کم خو با خویا داتاش رای یکسی یک یک سانا داتاش رای وای یک بس تیل بو زیاده که وای فتحا داتاش رای ساینی کو ساینی وای تیل بو زیاده که وای فتحا هنگای پاشوی چونکە خاڵ نییە ئەو ڕادانی وای فەتحەی لەگەرە دەبین لەیەک بەخوانەوە لەو لەلایە چینە وای فەتحە هاوبەشوە دەگرن یەک یەکسانە وای فەتحەی هاوبەشوە گرن دەبتر یەک کۆ کۆساینی وای ئەوەی لەگەر وای فەتحەی دەستە ژێرێ یەک کۆ کۆساینی وای یەکسانە بە وای فەتحە کەواتە وەڵامی ڕاست لەخی بی هیچ هاو ئەنجامێک لەو پرسیارەکەی بەکار ناهاتیە ئەوان لە کتابی هەیە لە ڕاهێنانیە پرسیاری ئەو بزانن چارەمە بە دوو شێوازی هاتیتەوە هەندوو جارە چکا هەر ئەوەنە بۆ شیکارکردن بۆ لەسەر دەمی شیکارکردنی هاتووە فکرەش تێدا ئێستا باسی دەکەین لێرە ئەگەر ئێکس یەکسانی بەتانی وای کام لەوانە دی وای لەسەر دی ئێکسە دی وای لەسەر دی ئێکسی شاین داتاشرا داتاشرای وەش خۆ بە خۆی چونکە وای وتە گۆشە داتاشرای ئێکسی یەک داتاشرای تانی دو یاسای هەیە با ئەوەی بەکار بینین یەکۆ تان دوو جای وای جاران وای فەتحا ئەوەی لەگەر وای فەتحێ دەستە ژێرێت یەک لەسەر یەکۆ تان دوو جای وای هیچ کەرتی تێدا نییە کەواتە ئەوە بەکار نەهات خۆ نارێت جگە لەوانە وەڵامی ڕاستە کەواتە یاسای یەکەم بەکار نەهات یاوی کە بەکار هاتی داتاشرای ئێکسی یەک داتاشراوی تانی داتاشراوی گۆشا لەسەر کۆساین دوو جای گۆشەکەی دوو لاو دوو نێوان وای فەتحە جاران یەک وای فەتحە یەک جاران کۆساین دوو جا کۆساین دوو جای وای یەکۆ کۆساین دوو جای وای یەکە نەنووسرێ ئەوە غەم نییە تان دوو جا دەرناچی یەکۆ تان دوو جا ئەوەشیان دەرناچی یەک لەسەر یەکۆ تان دوو جا دەرەچی خۆش یەک کەم ساین دوو جا ئەوە شکلی هەندێک پێدەچی لەبەرچێت چونکە هاو ئەنجامە کوانێ کۆساین دوو جای یەکسانە بەچێت یەکسانە بە یەک کەم ساین دوو جای وای کەواتە ئەوان وەڵامی ڕاستە یعنی پرسیارەکە دەتوانین ئەوەش وەڵامی ڕاست نەبیتن لە پرسیارەکەی دەتوانین ئەوان دەستکاری بکەین وای فەتحە کریتی یەک لەسەر یەک کۆتان دوو جای وای جارێک کە هاتەوە وەڵام ئەوە دەرەچێتن یەک لەسەر یەک کۆ ئێکس توانی دوو ئەوە دەتە وەڵام لەبەرچ ئەوە دەبتە وەڵام ئێکس یەکسانە بەچێ بە تانی وای کە ئەوە چیە تان دوو جایە یعنی دەوێت ئەوە ببتە ئێکس دوو جا یعنی لە جیاتی بێت ئەوە نووسرایتەوە ئەوان دەکرێتە وەڵام ئاگات لەوەش هەویتن دەبین چونکە پرسیارەکە بە پێی دانانەوەی نرخەکان دەبیتن کولێرە هاو ئەنجام بەکەرهاتی لێکوانە پرسیارەکە لە بۆ خۆی بەکارهاتیتەوە ئەو نمونەی پێشەوی ئێف یەکس یان ئێف یەکس تێدا نییە درێ ئەگەر کۆساین ئێکس یەکسانی بە ئی توان وای ئەوە کام لەوانە وای فەتحەیە دیسان داتاشراوی خۆ بە خۆیە چونکە وای وتە نەخشەی ئی داتاشراوی کۆساینی سالب ساینی یەکس وای فەتحەی لەبۆ زیاد ناکەین چونکە وای نییە داتاشراوی ئی توان وای وای فەتحە ئی توان وای یەک وای فەتحەی تێدا ئەوەی لەگەر وای فەتحەی دەستە ژێرێ سالب ساینی یەکس لەسەر ئی توان وای یەکسانە بە وای فەتحە ئەوان لەناو هەڵبژاردنەکان سالب یەک لەسەر تان سالب تان ئی توان وای لەسەر کۆساین هەو نیە جگە لەوانە مادەم ئەوە دەرنەچوە کەواتە جگە لەوانەیە ئەو ئەگەر جگە لەوانە هەویتن ئەوە زۆر زۆر کێشێ جگە لەوانە یان هیچیان یان هەموویان ئەوانە کێشێ پێیا دەکەن جارێ بڕیار نادەم کە جگە لەوانەیە هەتا ئەم فکرەی لەسەر پرسیارەکەی بەکار نێنێ ئی توان وای ئی توان وای یەکسانە بە چێ کۆساین لە جیاتی ئی توان وای نووسرایتەوە
يعني سالب ساين اكس لزياتي اي تو واي كوساين اكس نسرع اولا هالجارنا كان هي نخي بس ساين لسر كوساين اكس انا وچه بتانس شيله پیشا سالب تاني اكس كما تقول عن راس لقيبي او ساين كوساين انا او چشان انا ندو هزار و شازده خولية كم لاري ليكوتي او تسمى لخالي دو سالب سي تسنة برسياري كتابية راهناني نسو كواي توان ليه جزيات لها داتا شاي خوب خويا داتا شاي اكس توان دو اكس داتا شاي واي توان دو واي واي فتحة داتا شاي سيزدي صفر چون كخالي راست خود ادنمو دو زاران دو سال دو زاران سالب سي سالب شش واي فتحة سالب شش واي فتحة كيف بمواري دابا شش دبتل دو لسر سي أو واي فتحة بسيار قد تيلاري واي فتحة شعني ام دو لسر سي لقي سي هل يقر بقود لاري أستوني سر ليكود لاري أستوني سر ليكود أما شكار دقم إرفانا باسي لاري أستوني كديا دكاتا سالب حال قراوي ويدتا سالب سي لسر دو كما كان لقي أي أكتو الله براس أقر دعوة كرو لا بسياري خالي إلى وزاري 2020 خولية كم أو بسيارة حاتي تو بسيارة كالقوران كاريه چه سكرة هاو چه شي ليكوتي أو بازني لخالي يكو سيداب دوزو داوي ليكوتي نكدية أو داري لاي ليكوتي يعني إيمكا داري هاو چه شي ليكوتي اما شتيبيني ما نوسي اقابري هاو شي ليكوت يعني دي بتسب دوزمو واي كم واي يك يكسانا ان اكس كم اكس يك يويست ملاري وخالة جيه خالة كي داي تمن يكو سي بس سمني اللاري لاري لچه بينم باواسطة داتاش رايو خو بخو دو اكس كو دو واي واي فتحة يكسانا بصفة لزياتي اكس يك لزياتي واي سي دبت دو كو شش واي فتحة يكسانا بصفر شش واي فتحة يكسانة بسالب دو واي فتحة لكاتا سالب يك لسر سي أول لاري أوش خا واي كم سي لزياتي إني سالب يك لسر سي إكس كم إكس يك يك أوانا أما هم زاري دارين أو زاراني ويكين أو زاراني ويكين بس أقل تما شهر بجارنا كي كم ونكره يعني او زاراني او لاي نكرا او زاراني او لاي كرب يكسر يك لسر سي يكت زاران او لاي كرا واي كم سي يكس انا سالب يك لسر سي اكس كو يك لسر سي سالب زاران سالب موزا او سالب سي جبست او لاي سالب يك لسر سي اكس كو يك لسر سي ويتا كو سي ها لا سالب يك لسر سي او موزا بيك لسر سي اوش موزا بيك لسر سي او هوا اوش هوا لسي جاوازن لو جمالي او سالب دلسر سي او موزا بدلسر سي إما شهدو كونا يك لسر سي كو سي دكات دل سر سي بموزب خوب سالب در ناسي كوات اوان دكتا ولامي راست